زیانەکانی نێرگەلە، vape، جگەرە، هەموو ئەمانە لەسەر تەواوی مرۆڤایەتی هەیە، جا لەسەر خانمان و بەتایبەتیش خانمانی دووگیان ئەوە چەندین هێندە زیاترە. بۆیە بە گرنگی دەزانین کە ئێستا ئەم تەوەرە قسەی لەسەر بکەین بە ڕاپرسی دکتۆری شارەزا لەو بوارەدا، چونکە ئێستا زانین کە لە جیهان و لە هەرێمی کوردستانیش زۆر زۆر بەربڵاو بووە کێشانی جگەرەوە و نێرگەلەش بە تایبەت لە لای خانمان. ئەمە بووەتە بازرگانێکی زۆر بەربڵاو، یانی لە تەواوی جیهان، ڕەنگە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەمە زیاتر بەدی بکرێ بەراورد بە شوێنەکانی دیکەی جیهان. لەسەر ئافرەتان وەکو هاژە ئاماژەی پێدا ڕەنگە کاریگەریەکانی زیاتر بەدیار کەوێ. ئەمە بابەتێکی گرنگی ئێمە دەبێت، هۆشیاری تەندروستی. لەگەڵ بەڕێز دکتۆر سەنگەر جاف پسپۆری تەندروستی گشتی قسە دەکەین. بەیانیت باش دکتۆر سەنگەر، زۆر بەخێر. زۆر بەخێر هاتی. بەیانیت باش دکتۆر. پێش هەموو شتە پێمان بڵێ ئێستا ئەم حەزەکەم لەوە دەست پێ بکەم، vape یان جگەرەیان نێرگەلە کامیان بە پلە بەند دەتوانرێ مەترسیەکانی لە دوای یەک پۆڵێن بکرێت؟ بەڵێ، سەبارەت بە vape یاخود نێرگەلە زۆر جاریش دەتوانین بگەڕێنەوە هەندێک زەمەنێک زووتر، هەموو بەرهەمەکانی تووتن. ئینجا ئەو قۆناغی ئێستا تۆزێک لەوە دەرچوو لەوەی لە بەرهەمێکی تووتن بڵێن ئێستا، چونکە vape هەندێک تەکنیکی جیاواز لە بەکارهێنا لە دروستکردنی شێوەکەی و پێکهاتەکانی بە جۆرێک دروستکراوە تا سەرنجی بەکاربەر ڕابکێشیتە، بەڵام لە ڕووی پێکهاتەوە عادەتەن جگە لە vape هەمووی بە بەرهەمی تووتن حساب دەکرێتن. ئینجا بەرهەمەکانی تووتن چ جگەرەی لێ دروست دەکرێت یاخود نێرگەلە، بەڵام هەر یەکەیان کاریگەری تەندروستیەکەی جیاوازە. مەبەستم لە کاریگەری تەندروستیەکە کاریگەری خراپە تەندروستیەکەی. لە بەرامبەردا بە تەواوی بەرهەمەکانی تووتن و vape یشەوە ئەوانە هیچیان هیچ سوودێکی تەندروستی نیە، هیچ بەهایەکی تەندروستی نییە لە ڕووی سەلامەتیەوە. نەخێر، هیچیان سەلامەت نینە، هیچ بەهایەکی تەندروستی یاخود خۆراکیشی نیە، چونکە زۆر جار وەیە خەڵکێک وا دەزانی ئەوە تامی میوەیە، بۆنێکی میوەیە، بەهایەکی خۆراکی هەبیتن، نەخێر بە هیچ جۆرێک. دکتۆر سەنگەر، ئێستا تەکنیکی نوێ بەکاردێنن، یعنی جاران تووتنێک بوو ڕەنگە جوتیارەکان خۆیان دەیان چاند لە لادێکان لە گوندەکان، دەیان چنیە و وشکیان دەکرد و دەیان کرد بە جگەرە و دەیان کێشا. ئەمەش بە هەمان شێوە زیانی هەبوو. یان ئێستا ئەو تەکنیکە نوێیانەی کە لەگەڵی بەکاردێ، یان ئەو پاکەتانەی کە بە ئامادەکراوی دێ بازرگانی پێوە دەکرێت، یان ئەم تووتن و گیراوەی نێرگەلەیە، ئەمانە کاریگەریان خراپترە لەو تووتنانەی کە لە ڕابردوو بەکاردەهات؟ خۆی گەر بەراورد کەین بە ڕابردوو، بێگومان بەرهەمەکانی توتن بە سەبەبی بابەتی بازرگانی کردن و داواکاری زۆر گۆڕانکاری زۆری بەسەردا هاتیە. هەموو بەرهەمە خۆراکیەکان گۆڕانکاریان بەسەردا هاتیە، لەگەڵیشی بابەتەکانی یاخود بەرهەمەکانی توتن بە شێوەیەکی گشتی. لەو توتنەی کە پێشتر جگەرەیەک یان چەند جۆرێک بەرهەمی جیاوازی لێ دروست دەکرا، ئێستا بەرهەمی زۆر جیاوازتری لێ دروست دەکرێت، بە پێکهاتەی جیاوازتر، بە تامی جیاوازتر، بە دیزاین و کۆمەڵێک شێوازی جیاوازتر. ئەوانە هەموو قۆناغی جیاوازی بڕی، بەڵام دیسان هەر پۆڵێن دەکرێت لە بەرهەمەکانی تووتن. ئەوەی دەمێنێتەوە جۆری دەستکاریکردنەکەیە، جۆری زیادکردنەکەیە. لە سەردەمێکەوە نێرگەلە وەکو بەرهەمێکی تووتن حساب دەکرێتن، بەڵام پێکهاتەی نێرگەلە زۆر جیاوازە لە جگەرە، چونکە لە نێرگەلە کۆمەڵێک پێکهاتەی چەوری ئیزافە دەکرێتن. دکتۆر سەنگەر، مەبەستم جوتیارەکە خۆی دەزانی چی چاندووە، هیچ شتێکی لەگەڵ تێکەر نەدەکرد، هیچ مادەیەکی کیمیاوی لەگەڵ نەبوو. ئێستا ئەوەی کە بە ئامادەکراوی دێ ڕەنگە جۆرەها مادەی کیمیاوی تێدا بێت. لێرە مەبەستم لێرە ئەوەیە بنە کاتێک کە تووتنێک بەکار دێت لە بۆ دروست کردنی جگەرە، لە هەمان کاتدا ئێستا تووتن بەکار دێت بنە لە بۆ کە پێ دەلێن تووتنی نێرگەلە. ئەوەی کە لە نێرگەلە بەکار دێتن کۆمەڵێک چەوری ئیزافە دەکرێت، کۆمەڵێک مادەی کیمیاوی ئیزافە دەکرێتن، چونکە شێوازی یاخود ئامێری بەکارهێنانەکە جیاوازە، وەکو نیە لە جگەرێک بەکار بێتن. میکانیزمی بە دووکەڵ بوون و دووکەڵ دروستکردنەکە تەواو جیاوازە، پێویستی بە کۆمەڵێک مادەی دیکە هەیە. بێگومان زیادکردنی هەر یەک لەو مادانە کە پێکهاتەی کیمیاوینە کاریگەری تەندروستی دروست دەکاتن، بەڵام پێوەرێک هەیە لەسەر زیانەکان. عادەتەن ئەو پێوەرە دەوەستێتە سەر ئەوەی چەند جارەی بەکارهێنان، مەسەلەن ئەو کەسە ڕۆژانە، هەفتانە، مانگانە چەند جار بەکاری دەهێنیتن، ئینجا تووتنەکە با بڵێن لە جگەرەیەک بەکار هاتبی یاخود لە هەر بەرهەمێکی دیکە بەکار هاتبیتن. دواتر جگە لە چەند جارەی بەکارهێنان، بڕی بەکارهێنانەکە، مەسەلەن ماوەکەی، هەر جارەی دادەنیشی جەلسەکەی چەندە، چونکە مەبنە لە جگەرە تو جگەرەیەکە و تەواو دەبی، بەڵام لە نێرگەلە ئێمە ماوەی دانیشتنمان هەیە، ماوەی دانیشتنەکە حوکم دەکات لەسەر زەرەرەکە. لە ڕووی پێکهاتەی دەستکا ئەو پێکهاتە و پاکەت و شێوازی دروستکردنانە بێگومان ئێستا بازرگانێکی زۆر خراپی پێ دەکرێتن بە جۆرێک بە تایبەتی لە لە هەرێمی کوردستان ئەوەی کە دەبینین یعنی زۆر بەرهەمی نەناسراو هەیە بە جۆرێکی گومان لە هەموو پێکهاتەکەی دەکەی نازانین چۆن چۆنی ئامادە کرایە و quality control یشمان بەو جۆرەی نییە بڵێن هەموو بەرهەمێکی کە بەکاردێت لە بۆ مرۆڤ داخلی ئێرە دەبیتن بپشکیندرێتن فعلەن ئەوەی لەسەر بەرگەکەی نووسراوە ئەوە لە پێکهاتەکەی تێدا هەیە یان نا؟ بێگومان ئەوە ناکرێتن هەم لە ڕووی quality control و بەرهەمەکان زۆرە ناکرێتن اینجا بە هەر هۆکارێک بیتن لەوانەیە تەسەور ناکەم لە ڕووی تەکنیکیەوە شتێکی زەحمەت بیتن چونکە تو لە ڕووی کیمیاییەوە خەڵکی پسپۆرمان زۆرە دەکرێتن یعنی شتێکی زەحمەت نییە گە بمانێ بەدواداچوون بکەین. باشە دکتۆر زۆر جار لەم سەردەمەی ئێستا بینین خانمان منداڵەکەیان چەند هەفتەیەک پێشوەخت لەدایکە بێ یاخود هەر لەگەڵ دەستپێکی دووگیانیەکەی دووچاری چەندین حاڵەتی مەترسیدارە بێ کە بێ بە دەرزی زۆرجار منداڵەکە سابت بکەن ماوەی چەندێک ئەمە لە ڕابردوو نەبوو خانمان پێشتر منداڵیانە بوو بە شێوەیەکی تەندروست ڕۆژانە ئیشی قورسیشیانە کرد یعنی هۆکاری ئەم جیاوازیە ئەگەڕێتەوە بۆ خواردنی نێرگەلە یان زۆر جار بۆ دوو هەموو دووکەڵانەوە ژینگەی پیس هیچ زۆر جار کەسێک لە ماڵەکەیا گوێ ناداتە خانمێکی دووگیان جگەرە ئەکێشە یاخود دووکەڵی نێرگەلە ئەکا بەسەریا ئەمانە تا چەند کاریگەری هەیە لەسەر ئەو حاڵەتە نائاساییانەی ئێستا لە ژیانی ئافرەتێکی دووگیاندا هەیە؟ خۆی ئەو گۆڕانکاریە گشتی کە ڕوویداوە دەتوانین بڵێین پەیوەندی زیاتر بە گۆڕانی شێوازی ژیان هەیە. عەفوەن. شێوازی ژیان بە جۆرێک گۆڕاوە کاریگەری لەسەر هەموو بەشەکانی ژیانی مرۆڤایەتی کردووە. ئەو گۆڕانکاری شێوازی ژیان لەگەڵیشیدا کۆمەڵێک شت زیاد بووە بێگومان ئەوانە کاریگەری خۆی دروست دەکاتن. ئێستا مەگەر لە quality هەواوە دەست پێ بکەین کە کاتێک دەڵێ ژینگەیەکی تەندروست هەوای تەندروست یەک لە پێکهاتە سەرەکیەکانی ژینگەی تەندروست کە بریتە لە هەوای تەندروست بە چەند سەرچاوە دەکرێت هەوا پیس بێگومان زۆرە بابەتەکانی یاخود بەرهەمەکانی تووتن بە شێوەیەکی گشتی هەموویان زیان لە پێکهاتەی ئەو هەوای دەدەن کە کەسێک تێدا دەژیان کار دەکاتن یاخود تەنانەت پێدا دەڕواتن بەرکەوتنی خۆی دەبیتن. پێکهاتەی هەریەک لەو ماددانە یاخود بە سووتانی هەریەک لەو ماددانە کۆمەڵێک ماددەی کیمیایی دروست دەبی و تێکەڵ بە هەوا دەبیتن. ئێمە سێ جۆر بەرکەوتنمان، بەرکەوتنێکمان هەیە ڕاستەوخۆی کە کەسێک دەیکێشیتن ئەوە زەرەرێکی ڕاستەوخۆ بە خۆی دەگەیەنیتن. بەرکەوتنی دووەممان ئەوەیە کە بە بە سەبەبی بە هۆکاری کەسێکی دیکەوەیە، بە نمونە کەسێک جگەرە دەکێشی نێرگەلە دەکێشیتن بەرکەوتن دەبی. بەرکەوتنی سێیەمیشمان هەیە ئێستا لە ڕووی زانستیەوە ئەوە یەکلا کرایتەوە تەنانەت لە شوێنێک کە جگەرە بکێشرێ، نێرگەلە بکێشرێ، هەر جۆرە دووکەڵێک بەکار هاتبیتن، جۆرێک لە نیشتنی مادە کیمیاویەکان لەسەر دەوروبەرەکە دروست دەبیتن. بە بەرکەوتن، بە دەست لێدان لەو بابەتانە و بە تایبەت لۆ منداڵ زۆر کاریگەری خراپی دروست دەکاتن، چونکە منداڵ عادەتەن دەست لە هەر شتێک دەدا و لە بۆ دەمی دەباتن منداڵی بچووک وا دەکاتن ئەو پێکهاتە کیمیاویانە ڕاستەخۆ بگوازرێتەوە لە بۆ جەستەی کەسەکە. جا لە بۆ خانمانی دووگیان بێگومان بەپێی توێژینەوەکان گۆڕانکاری زۆر بێگومان هۆکاری زۆر هەیە لە بۆ ئەوەی کە لەدایکبوونی پێشوەختە ئەوانە توێژینەوەی جیاوازی لەسەر هەیە چونکە مەرج نییە هەموو خانمانەی تووشی یاخود تووشی حاڵەتی لەدایکبوونی پێشوەختە دەبن هۆکارەکەی نێرگەلە و یاخود جگەرەیە بەڵام ژینگە بە شێوەیەکی گشتی کاریگەری خۆی ڕاستەوخۆ یاخود ناڕاستەوخۆ دروست دەکاتن لەسەر تەندروستی ئافرەت بە جۆرێک کە بەشێک لەو لەو شتانەی کە بە شێوەیەکی نۆرماڵ ڕوودەدەن لە جەستەی یاخود لەو گۆڕانکارییە یاخود لەو پرۆسەی دروستبوونی منداڵ و تا لەدایکبوونەکە گۆڕانکاری بێگومان بەسەردا دروست دەبیتن. هەندێک گۆڕانکاریش هەیە پەیوەندی تەنها بەوەی نییە بە لەدایکبوونی پێشوەختە بەڵکو لە کاریگەری لەسەر داهاتووی منداڵەکە بە تایبەتی دایکێک کە نێرگەلە دەکێشێ، جگەرە دەکێشێ، vape دەکێشێ، هەر جۆرێک لە بەرهەمەکانی تووتن دەکێشیتن ئەو پێکهاتە کیمیاوی کە هەڵی دەمژیتن و ئەو ئاڵوودەبوونەی لای دروست دەبی، بە پێی توێژینەوەکان ئاڵوودەبوونەکە دەگوازرێتەوە لۆ منداڵەکەشی لە داهاتوودا. دەکرێ لە داهاتوودا منداڵەکەی زۆر بە خێرایی لە جیاتی ئەوەی منداڵێک کە گەورە دەبیتن لە دایک لە دایکێک کە لە دایک با بڵێن دایکەکەی پێشتر جگەرەی کێشا یاخود نێرگەلەی کێشا یان هەر مادەیەک کە هۆکاری ئاڵوودەبوونە زۆر خێراتر بە ماوەیەکی کەمتر تووشی ئالوودەبوون دەبیتن ئەگەر هاتوو ئەو منداڵەش دەست پێ بکاتن لە داهاتوودا. باشە کاک دکتۆر کەسێک کە نێرگەلە کێشێکی بەردەوامە یاخود جگەرە کێشێکی بەردەوامە تا چەند ئامادەترە لەوەی ئاڵوودەی مادە بێهۆشکەرەکان بێ یعنی ڕێخۆشکەرترە لەوەی بە ئاسانتر تووشی بێ؟ بەڵێ. خۆی بەپێی مادەکان دەگۆڕێتن بەپێی بەرهەمەکانی توتن، بەڵام ئەوەی کە ئێستا گومانی زۆری لەسەرە بابەتی نێرگەلەیە، چونکە جگەرە وەکو خۆی دەستکاریکردنی هەندێک جیاوازە، بەڵام نێرگەلە کێشەی زۆری تێدایە بەڕاستی گومانی زۆری لەسەردا دروست دەبیتن، چونکە نێرگەلە عادەتەن لە یاسایەکەی لە یاسای پاراستنی تەندروستی ئەوەیە کە هەر بەرهەمێکی خۆراک یا هەر بەرهەمێک کە بەکاردێ لە بۆ مرۆڤ بەکاردێ ئەگەر فەل کرا بەهایەکەی لەدەست دەدا، مەبەستمان بەها لەدەستدان چیە؟ بەهای ئەمانەتەکەیە، سەلامەتیەکەی لەدەست دەداتن. چونکە تو بە نوێ دەچیە ڕێستورانتێک شتێکی لە چیسێک خواردنێک پێشەوەی تو ببینی کرایتەوە، عادەتەن لە ڕووی چاودێری تەندروستیەوە یەکسەر ئەگەر ئەو کەسە دڵنیا نەبیتن تەنها بە کراوی یاخود بە فەلکراوی ببینیتن وەکو وایە دەستکاری کرابیتن لە بازار بێگومان گومان دەکەوێتە سەر. بێگومان لە ڕۆژگاری ئێستادا بەرهەمەکانی تووتن بە تایبەت ئەوەی کە ئامادە دەکرێتن لە بۆ نێرگەلە بە سەبەبی ئەوەی بە ناوی معەسەلکردن و بە ناوی تامدارکردن و بۆندارکردنی گومانی زۆری لەسەرە بۆیە زیاترینیان بەرهەمەکانی کە لە بۆ نێرگەلە بەکاردێ لەگەڵ ئەوەش ئێستا هەندێک سەرچاوە باس لەوە دەکەن بەرهەمەکانی vape چونکە هەندێک مادەی کیمیاوی کە بەکاردێت لە بۆ دروستکردنی مادە هۆشبەرەکان، چونکە مادە هۆشبەرەکانیش دوو جۆرە، بەشێکیان لە سەرچاوە سروشتیەکانەوە دروستەکرێتن، بەشێکیان پێکهاتەی کیمیاوینە. ئەوەی کە پێکهاتەی کیمیاویە دەکرێت شلە بی، دەکرێت بۆن بی، دەکرێت بە زۆر زۆر تەکنیک ئەوە دەکرێت ئامادە دەکرێت. لە vape ئەمە توتنمان نییە، بەڵام هەمان پێکهاتەی کیمیایی توتنمان لە شلەیەک هەیە کە بەکاردێت لە vape ەکە، لێ بە پێی هەندێک سەرچاوەی زانستی ئێستا گومانێکی زۆر لەسەر ئەو شلەیە کە هەیە کە لە بۆ vape بەکاردێت، چونکە بە حساب کەسێک کە vape بەکاردێنی نیکۆتینێکی کەمتری تێدایە، ئەوەش بەشێکیان توێژینەوەی ساختەیە، ینی بە ناوی توێژینەوەی زانستیشن، وەکو بازرگانی. سەرچاوەی زانستی و دیاریکراویشان هەیە، بەڵام ئەوە مێژوویەکی دوور و درێژ هەیە، تەنانەت لە بابەتی خۆراکیش ئەو ساختەیە کاتی خۆی کراوە کە خەڵکیان هاندا لە سەردەمێکی زووە کۆمەڵێک بە خەڵکی پسپۆریش بوون لەو بابەتە هەستان گوتیان چەوریەکان بخۆن چەوریەکان مەخۆن سەرچاوەی کێشەی تەندروستیە بەڵام کاربۆهایدراتەکان و بەرهەمەکانی شیرینیەکان ئەوانە کێشەی تەندروستی لۆ دروست ناکە. خۆی ئەسڵەن پێچەوانەکەیە ئەوەی کە زۆرترین ئێمە ڕۆژانە بەکاری دێنین بەرهەمەکانی زیاتر کاربۆهایدرات و نیشاستە و شەکرەکانن لە بابەتی نێرگەلەش عەفوەن لە نێرگەلە و vape ئێستا دەگوترێ vape بەکاربینە تاوەکو دوورکەیەوە لە جگەرە بەو تەکنیکە خەریکن فێر لە مرۆڤایەتی دەکەن بە جۆرێک کە سەرنجی خەڵک ڕابکێشن. ڕاستە دکتۆر قسەکانت هەمووی جێگەیەوەیە کە بە هەند وەربگیرێ و هەر مرۆڤێک بتوانێت تەندروستی خۆی بپارێزێت لە ڕێگەی ئەم بابەتانەوە کە ئێمە بە زەروری ئەزانین هەمیشە باسی بکەین. سوپاس بۆ تۆ. سوپاس لێ بەڕێزیش دەستتان خۆش بیتن.